سڵاو ئەم کاتتان باش دوێنێ ئێوارە لە عەنکاوەی شاری هەولێر دوو برا لەلایەن چەند کەسێکەوە تەقیان لێ دەکرێت و دەکوژرێن و لە چەند ڕۆژی ڕابردووش چەند حاڵەتێکی دزی لە شاری هەولێر ڕوویانداوە و کۆمەڵێک کەلوپەل و پارە لە چەند دوکانێک دەدزرێت. بۆ زانیاری زیاتر لەسەر ڕووداوەکەی دوێنێ و دزیکردنەکە من ئێستا لەگەڵ ڕائید هۆگر عەزیزم وتەبێژی پۆلیسی هەولێر. کاک هۆگرم کاتت باش، گەر پێمان بڵێی ڕووداوەکەی دوێنێ چۆن بووە، کێشەکە لەسەر چی بووە؟ بەڵێ دیارە ڕووداوێک دوێنێ ئێوارە ڕوویدا، ئەویش حاڵەتەکە کوشتن بوو لە پێش کلیسەی مار یوسف کە دیارە دوو کەس کە برا بووینە لە نەخۆشخانەی ماریا دەهاتنە دەرەوە لەو کاتەدا ویستیان سواری ئۆتۆمبێلەکەیان بێ ئۆتۆمبێلیش دەستڕێژی گولەیان لێ دەکا و هەردوو کەس گیانی لەدەست دا دوای گەیشتنی هێزەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر دەستمان بە ڵێکۆڵینەوە کرد و زانیاری وردمان دەست کرد لەسەر ڕووداوەکە و لە زانیاری سەرەتاییەکاندا دیارە ئەو دوو کەسە برا بوونە و هەروەها ئەو کەسانەی کە لێیان داون ئیحتیمالی هەیە کێشەی کۆمەڵایەتی و یان پێشتر دوژمنداریان هەبووە بۆیە ئەو حالەتە ڕوویدا و ئێمە پەڕاوەکەمان خستوتە بەردەم بەڕێز دادوەری لێکۆڵینەوە بۆ ئەوەی ئیجراتە یاساییەکان ڕێڕەوە یاساییەکان بەڕێوە بچێ. کاک گوگر ڕاستەوخۆ لە کاتی ڕووداوەکە تەقەکردنەکە ئەو دوو برایە ڕاستەخۆ گیانیان لەدەستداوە یاخود کەس پێش و پاش بوو لە گیان لەدەستدانەکە وا دەمێ باس لەو بکەم چەند فیشیان بەرکەوتوو؟ بەڵێ خۆی لە خۆیدا کە لەو لەو کاتێک کە حادیسەکە ڕوویدایە نەخۆشخانەی ماریا بەرامبەر کلیسەی مار یوسفە دیارە یەکەم سەر گواستراوەتەوە بۆ ئەو نەخۆشخانەیە و لە ژێر چاودێری بوونە بەڵام لەبەر گەورەی و بری زامەکەیان گیانیان لەدەستداوە. نەزانراوە چەند فیشەک تەقێنراوە لە ئەو کاتی کە لێیان. ئەوانە زیاتر لە لێکۆڵینەوەکانە چکۆ لە لێکۆڵینەوە سەرەتایەکان تۆ نازانی و ناتوانی پێشبینیەوە بکەیت چەند فیشەکیان پێرکەوتووە یان ئەوەتەیە ئەوە دەبی بچتە طب عدلی لە طب عدلی پشتڕاست بکرێتەوە و هەروەها ئەو شوێنانەی کە فیشەکی لێ تەقێنراوە زۆر جار وایە کەناڵەکان یەکەم سەر ئاماژە بە ژمارەی فیشەکیش دەکەن کاکە گیان ژمارەی فیشەکان ئەوە بەڵگە و تاوان دێ ئەو ئاسەوارانەی کە لە شوێنی ڕووداوەکەیە کۆی دەکەنەوە بۆ ئەوەی کە وردەکاری تەواوی ڕووداوەکە بزاندرێتن نەوەک خۆیان هەر هێشتانەکە ئاسەواری گوللە دیا نەژمێردراوە یان ئەوە تەیە ئۆتۆمبیل لانەکەتوە زۆر کەناڵ هەیە جاری وای دەڵێتن ئەوەندە فیشەکە تەقێنراوە لە نێوان ئەوەندە تا ئەوەندە فیشەکە بە هیچ شێوەیەک شتی وا لە ڕاستی دروستی نییە بەڵکو زۆر جاری وا هەیە تۆ دەبێ ئەوانە پێی دەڵێن وردەکاری لێکۆڵینەوەکان تۆ دەبێ دان بە خۆدا بگری تا ئەو کاتێک کە نابیتن کەناڵەکانیش زۆر ئەوها ورد بن لەسەر ئەو حاڵەتانە بەڵام گرینگ ئەوەیە بزانی زانیاریەکان کووە و ڕووداوەکە چییە و هۆکارەکەشی بۆ چ دەکەن. کاک هۆگر لە چەند ڕۆژی ڕابردوو لە شاری هەولێر حاڵەتێکی دزی کردن هەبووە نزیکەی 15 دوکان دزی دەکرەوە ئەم دوایین زانیاری لەسەر ئەم دزی کردنە چی بوو؟ کاکە هەژار من دەمەوێ یەکەم شت ڕوونکردنەوەکی بدەمە بەڕێی خۆم کە ڕاستکردنەوە بوو یەکەم شت 15 دوکان نەبووە هەشت دوکان بووە بەڵام ئێمە وەکو پۆلیس ئەگەر هەشت دوکان بێ و یەک دوکان بێ دزیکردن هەر دزیکردنە و پێویستە لەسەرمان کەوا ڕێڕەوی یاسایی بگرینە بەر و لێکۆڵینەوە دەست پێ بکەین بەڵام هەشت دوکان بووە نەوەک 15 ئەوەی خاڵی یەکەم خاڵی دووەم ئێمە ئەو کاتەی کە ئەو حاڵەتی زیکر نەکرا بێ ئەوەی کە هیچ لایەنێک یان هیچ هاوڵاتێک بێ سکاڵا لە لایەن پۆلیس تۆمار بکە ئێمە دەست بەجێ هێزەکانی خۆمان هێزەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر کە پۆلیسی نێشتنی تاوانە چوونە شوێنی مەبەست لێکۆڵینەوەیان کرد لێکۆڵینەوەیان کرد و هەروەها گەیشتینە ئەنجامی زۆر چاک لەبەر ئەوەی پێشبینیەکانی ئێمە خۆتان زان کە مەجالێکی زۆر ئێمە لە نێو لێکۆڵینەوەکانین دیارمان دەکرد کەوا ئەو شوێنەی کەوا ڕووداوەکەی لێ ڕووداوە دەبی یان دزیەکەی لێکرا دەبی ئەو کەسانە نیشتەجێ و شوێنە بن وەڵا دوای ئەوەی کە لە کامیرەکانی چاودێری بینیمان دەرکەوت زۆر ڕاستە ئەو کەسانە لە نزیک ماڵیان لە دەوروبەری ئەو شوێنەیە کەوا دزیەکەی لێ ئەنجام دراوە و توانیمان ئەو ماڵەش دەستنیشان کەین کە لێ نیشتەجێ بوون و شەو چوین بۆ ئەوەی کە تۆمەتبارەکان دەستگیر بکەین بەڵام پێش ئەوەی ئێمە دەستنیشانی ماڵەکانمان کردبێ ئەوان ڕایان کردبوو بەڵام کاتێک کە چوینە نێو ماڵەکان و هەروەها زانیاری وردمان دەستکەوت لە ماڵەکە ئەویش زانیاری لەسەر ئەو کەسانەی کەوا تاوانەکانیان ئەنجامدایە و هەروەها چەند کەس لێ ژیایە ئەو کەسانە کێنە و چەند کەس بەشدار بوو لە تاوان دزیکردنەکە. زۆر جاری وا هەیە لێرە و لەوێ باس لەوە دەکرێتن کەوا کامیرەیەک کەسێک یان دوو کەس بوو بەڵام سێ کەس بووە و کەسیشیان کە ئێمە دەمانزانی پێشینەی تاوانی هەبوو تاوانی دزی هەندە لە مێژ نییە بەربوون لە تاوان دزیەکە ئێمە توانیمان ئەو کەسانە دەستنیشان بکەین، بەڵام لەبەرئەوەی پێشینەیان لەلایەن پۆلیسەوە هەبوو، ئەوان لە ترسی پۆلیس یەک کەسێکیان دوێنێکە خۆی ڕادەستی هێزەکانی ئاسایش کردبوو. ئێمە توانیمان لە ڕێگەی برایانمان لە ئاسایشەوە ڕادەستی پۆلیسی هەولێر بکرێتەوە و پەڕاوە لێکۆڵینەوەکەش حەتا لە کاتی خۆ ڕادەستکردنەکە باسی لەوە کرد بوو تکایە مەمنێرنە پۆلیس چونکە من پێشینەم هەیە. واتە پێشتر گیرابوو و ئەو دوو کەسەی تریش کە لەگەڵیدا بوونە وەکو هاوڕێیەک بووینە لە گرتووخانە یەکتریان ناسیوە چونکە ئەوانیش هەمان پیشەی کاری دزیکردنیان هەبووە. دەبێ بپرسم ئەو خانووەی باسی دەکەی ئەمە با بڵێین خێزانی تێدا ژیاوە یاخود باند بوونە تەنیا بۆ ئەو ئیشانە ئافرەتێکیش لەگەڵیان ژیا بەڵام ئەویش نەمابوو لە شوێنەکە بەڵام ئەو کەسانە کە دەچینە ماڵەکە ماڵەکە زۆر ڕێک و پێک نەبوو دیار بوو یعنی بەس تەنها بۆ دانیشتن و بۆ بژێوی ژیانیان لەو ماڵە دانیشت بوو. هەڵمەتە با دوا پرسیار بێ هەڵمەتەکانی دەست بەسەردا گرتنی چەکی بێ مۆڵەت پێم وایە بەردەوامە و ئێوە ئەوانەی چەکی بێ مۆڵەت هەڵدەگرن قسەتان بۆ ئەوان چیە؟ کاک هەژار گیان ئێمە دەربارەی چەکی بێ مۆڵەت و بە مۆڵەتیش ئەگەر هاتوو لە شوێنە گشتیەکان هەڵبگیرێت ئێمە بە نایاسایی دەزانین و دەستگیریان دەکەین و ئێستا و کەش ئەو هەڵمەتانەمان بەردەوامن لە شوێنە گشتیەکان بۆ نمونە ناو بازاڕەکان تۆ جەنابت بەردەوام خەڵکی شاری هەولێری دەسوڕێیتەوە لە ناو بازاڕ لە ناو شەقامیسکان لە هەر شوێنەکان نابینی کەسێک چەکی چەکی پێ بێت یان چشی لەلا بێت بە ئاشکرا بۆیە هەر حاڵەتەکی لەو شێوە نەخوازراو ببینرێت ئێمە دەستبەجێ ئیجراتی یاساییان لەگەڵدا دەکەین بەپێی مادەی 21 چەک ڕەوانەی دادگای دەکەین زۆر سپاس. گەڕانەوە گوێتان لێ بوو ئەمە دوایین زانیاری بوو لەسەر ڕووداوی کوشتنی دوێنێ کە لە عەنکاوە ڕوویدا بوو لەسەر ڕۆژی ڕابردووش ئەو حاڵەتی دزیانەی کە ڕوویاندا بوو لە شاری هەولێر وتەبێژی پۆلیسی هەولێر باسی لە هەمان کرد.